بۆ تەقینی بڵی خازی کللۆرەوە لە کارگەی شیتوانەوەی ئاسن لە ناحی بازیان نزیکەی سل کرێکار ژاراوی و تەنگە نەفەسبوون و ڕەوانی نەخۆشخانەکران. سەرۆکی لیژنەی تەندروستی و ژینگە لە ئەنجومی پارێزگای سلێمانی شڕێگەن چەند جارێ و کۆمپانیان لە ڕوودانی و ڕووداوە ئاگادار کردوێتەوە. ئەمە وێنەی کارمەندانی کۆمپانیایکی ئاسنا لە ناوچەی بازیانی سەر بە پارێزگای سلێمانی کە بەوتەی خۆیان بەهۆی تەقینی بوتڵە غازێکی کلۆرەوە ژەهراوی بوونا. ئەو کارمەندانی لە ئاکامی تەقینەوەی بوتڵە غازە کلۆرەکەدا لە کۆمپانیاکە بەرکەوتون زیاتر لە 40 کەس دەبن کە زۆربەیان دوای بڵاوبوونەوەی غازەکە هەناسەیان تون بووە و دواتر بێهۆش بوونا. هەمووان چاوەڕە بن شش بێت و دەستکەی مەهێش ترەوەنەی پێ نەچود و بۆ نێکات جەماعتەکە بینی ڕایانکردە دەرەوە وەڵام ژوددان ڕام کردە دەرەوە تر لە دەرەوە کەوتم تر لە دەرەوە کە کەوتم ئاگام لە خۆن نەمە سەوز و زرد باوێکەوە تێکەڵ بوو سی سانتیمی هەر لەسەر جادەکە بەرز ببووەوە کە هاتمە خوارەوە کوتم باشە ئەمە چی بخۆ لێی نەبوو کە هاتمە خوارێتە دەستم کرد بە کۆکۆپیش من ئەوگو ئاگرەکەیتە ناو سنگمەوە. بەڕۆبەری نەخۆشخانەی فریاکەوتنی هەناوی سلێمانیش ئاماژە بۆ دەکات کاتێک ئەو غازە بڵاو دەبێتەوە ژمارێکی بەرچاو لە هاوڵاتیان بەردەکەون، بەڵام پاش گەیشتنی کارمەندەکان توانیویانە چارەسەری پێویست بۆ بەرکەوتوان بکەن. ئەوان ئەو گازە کە بڵاو ئەبێتەوە ژمارێکی زۆر خەڵک تووشەکە بەخۆیەوە، ئەمانەش هەموو لەو شوێنە نیشتە جێبوون بۆیە کە بەرکەوتون بە گازەکە دەستبەجە هەناسەشتی تۆن کردوون و هێنانن بۆ نەخۆشخانە. سەرۆکی لیژنەی تەندروستی و ژینگەی ئەنجومەنی پارێزگای سلێمانیش لەبارەی ڕووداوەکەوە ئاماژەی بۆوە کرد کۆمپانیاکە دوو جار ئاگادار کراوەتەوە تاکو فلتەری زیاتر بۆ کارگەکە دابنێت، بەڵام لەم ڕووداوە دەردەکەوێت کۆمپانیاکە پابەند نەبووە. ئاسنی سکرابی بۆ دێواتە ئاسنی کۆنی بۆ دێ، ئەمە ئاسنە پێویستە بە فلتەرێک ئابڕوە لە دەرەوەی کارگەکەەوە فلتەرێکی ژناو کارگەکە و فلتەرە جیازێکە بۆ پشکنینی هەم ئاسنی تیشکدار هەم ئەو ئاسنانی کە غازیان تێداوەتە کڵاوەدارن تەقەمەنین. ئەمە تەوان بەو دوو فیلتەرات تێپەڕیەوە لە ناو کارگەکە پێشەوچێتە کارگەکە لە مەغزەن لە ئەنجامی بەتاڵکردنەوە کون بووە و غازەکەی بڵاو بۆتەوە ئەم تووشی ئەم حاڵەتەی کردوون کە ژەهراایی بوون. لە ڕێنمایەکانی دەستەی ژینگەی کوردستاندا هاتووە ئەو ناوچانی کارگەی زۆری تێدایە پێویستە کارگەکان فلتەری زۆر بۆ دەرهاویشتەی ئەو غازانەی بە هەوادا دەچن و کاریگەری لەسەر مرۆڤ دروست دەکات دابنێن. سەلامەتی کارمەندەکانیشان لە پێشەنگی کارەکانیان دابێت. سەرۆکی لیژنەی تەندروستی ئەنجومەنی پارێزگای سلێمانیش ڕایگەیاند زۆر جار حاڵەتی ژەهراوی بوون هەبووە، بەڵام حاڵەتەکەی ئەم جارە گەورەترە و پێویستی بە هەڵوەستەکردن هەیە. دەریا کامەران، کەناڵی کەرکووک، سلێمانی.